لو بەسەرکردنەوە دا پشتیوانی و پشتگیری خۆیان بۆ کەسوکاری و شەهیدان دووپات کردەوە ئاو کەس تایشی ڕۆڵی قارەمانانە و جوامێرانی هێزی پێشمەرگە و شەهیدانیان کرد لە پاراستنی خاک و گەلی کوردستان و قوربانیەکانیان بەرزنرخان لابەرامبەریشدا کەسوکاری شەهیدان سەردانەکەی پارێزگار و ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانیان بەرزنرخاندو تاکیدیشیان کردەوە سەربەرزن بە شەهیدەکانیان و بەردەوام دەبن لەسەر ڕێبازی پیرۆزیان بەمەبەستی بەسەرکردنەوەی کەسوکاری سەربەرزی شەهیدانی جەنگی جەتیرۆر دکتۆر ئاسوو فەریدون پارێزگاری سلێمانی باوەڕێتی ژمارەیەك لە ئەندامانی ئەنجومەنی پارێزگاکە سەردانی کەسوکار و خانەوادەی شەهیدانی جەنگی جەتیرۆریان لە قەزاکانی کفری و کەلار کرد ئەمڕۆ بەشێك لە ئەندامانی ئەنجومەنی پارێزگاری سلێمانی یاوەری پارێزگاری سلێمانی سەردانی شاری کفریمان کردووە و لێرەدا بەسەرکردنەوە و دەستپێکی کارەکانمان بەسەرکردنەوەی ماڵە شەهیدەکان و شەهیدە سەربەرزەکانی ئەم سنوورە بووە وەکو هاوخەمی و هاوسۆزیەك بۆ دووپاتکردنەوەمان بۆ وفایخوێنی شەهیدەکانمان سەردانی کەسوکاریانمان کردووە و ئینشاءەڵا سەردانەکان بەردەوامی دەبێت و لێرەشەو جارێکی تر بەڵێنمان پێتاون کە خەمخۆری خوێنی شەهیدەکانمان بین و هەر لێرەشەو سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ پێشمەرگەکان درود بۆ جانی پاکی شەهیدانی کورد و کوردستان سڵاو بۆ پێشمەرگە قارەمانەکان بۆ پارێزەرانی خاکی باشووری کوردستان سڵاو بۆ پێشمەرگە و شەرەڤانان و گەرەلاکان دیارە ئەمڕۆ یەکەم سەردانی دوای دەست بەکاربوونانە بۆ شاری بۆ شارۆچکەی کفری و لە ماڵە شەهیدەکانەوە دەستمان پێکرد واجبێک وەرچێکی خۆمانی دەزانین بە هاوکاری و هاوڕێیەتی برادەرانمان و خوشکانمان لە ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە فراکسیۆنە جاجاکان وەکو وەرکێکی بچووك وەکو واجبێکی بچووك بەرامبەر بە کەسوکاری شەهیدان بەرامبەر بە کەسوکاری ئەو سەربەرزانی کە هەمومان بە شەهیدی خۆمانی دەزانین و سەربەرزیە بۆ هەر هەمومان بۆ کەسانی کە لە پێناوی ناموسی خەڵک لە پێناوی ماڵی خەڵک لە پێناوی شەرەفی خەڵک لە پێناوی خاک و نیشتیمان و لە پێناوی مێژووی ئەم خاکەدا یانی خوانیان بەخەر کرد کەسوکاری شەهیدانیش خۆشحاڵ بوون بەم سەردانی پارێزگار و ئەندامانی ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕاشیان گەیاند خاکی پیرۆزی کوردستان و دەستکەوتەکانی گەلەکەمان سەر ڕێبازە پیرۆزەکانی ئەوان ئێمە هەتا دوا هەناسە لەسەر ڕێبازی شەهیدەکەمان بەردەوامین و بەردەوامیشین لە خەبادن وەکو پێشمەرگەیەك ئێستا حالین لە تەلوەر دەوامەکەم خاوەنی سێ شەهیدم و ئامادەم خۆمیش لە پێناو کورسانە خوێنی خۆم بڕژێنم ئەمڕۆ بە خێراتنی ئەو میوانە بەڕێزانەکەین کە پارێزگای سلێمانی و لەگەڵ ئەندامانی پارێزگای سلێمانی هاتوون سەردانی ماڵە شەهیدەکانیان کردبوو سەردانی ئێمەشیان کردێمە وەکو بنەماڵەی شەهید حەسەن حەمید و لێرەوە بەڵێن دووپاتەکەینەوە ئێمە لەسەر ڕێبازی خۆمان بەردەوامین و هەر بەردەوامیش ئەبین و داوەشیان لێ دەکەم لێرەوە لەم کەناڵەوە داوایان لێ دەکەم بەردەوام نەک ماڵە شەهیدی ئێمە بەسەر هەموو ماڵە شەهیدەکانە بگەڕێن لەبەر ئەوەی شەهید خوێنی ڕشتووە شەهید شەهیدی کوردستانە شەهید لەسەر شەرەفی ئەم کوردستانە شەهید بووە منیش وەکو پێشمەرگەی لێرەوە بەڵێن ئەدەم هەتا دوادۆ دڵۆپە خوێنم بەرگری لە خاک و کوردستان بکەم لەبەر ئەوەی ئەمە شەڕی شەرەفە ئەم شەڕە ئەبێ هەموو پێشمەرگەیەك بزانێ ئەم شەڕە شەڕی شەرەفە داعش کاتی هێرش ئەکاتە سەر کوردستان مەبەستی زۆرە ناوچەی گەرمیان و قەزای کفری بەتایبەت بە درێژایی ئەم جەنگەی جەتیرۆر بە بەخشینی خوێنی زیاتر لە دە پێشمەرگەی قارەمانی بەرگری کردووە لە خاکی پیرۆزی کوردستان لە قەزای کفریەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک وفدی پەرلەمانی کوردستان لە شاری زنێفی سویسرا بەشداری کۆبنەوەی